شێڕژی خۆش بۆ تۆ خالد ڕاستەخۆ لەگەڵمانەوە دەیەوێ هەواڵ و زانیارەکانی ڕانیە بگوێزێتەوە بۆ بینەرانی کێنێن خالد فەرموو لەگەڵتم و گوێبیستی تۆی تۆ بینەرانی کێنێن باش دیارە من ئێستا لەناو باخی گشتی شاری ڕانیەم بەهۆی پاشەکەوتی موچە و دواکەوتن و و نەبوونی کارەبا و سوتەمەنی و چەندان غەیرانی دەستکردی تر کە ئەم دەسەڵاتە بەسەر ژیانی ئەو میلەتەیە ناوەلی ئێستادا خەڵک لە ژیانێکی پڕک و لەمەرگی و پڕنەهامەتیدا دەژین و ژیانیان بە جۆرێک سەخت بووە تەنانەت توانای پڕکردنەوەی پێداویستیەکانی ڕۆژانەشیان نییە کەمێکی تر کاژمێردا لێرە لەلایەن کۆمەڵێک لە خەڵکەوە لە سەرجەم چین و توێژەکان دەستەیەک ڕادەگەیەنرێت بەناوی دەستەی داکۆکی کردن لە مافی خەڵک من ئێستا مامۆستایەکم لەگەڵا دەمەوێت قسەی ئەو لەسەر باردۆخی ژیان و گوزەرانیان وا هەم ڕاگەیاندنی ئەو دەستەیە بزانم مامۆستا گیان ئەگەر بێ ئێرە ئەم کاتت باش لە ئێستادا ژیان و گوزەرانی مامۆستایان و خەڵک بە شێوەیەکی گشتی لە چیدایە ئەم کاتی ئێوەش باش تەبعاً ئەم باروزروفەی کە بەهۆی دەسەڵاتی چەتە ئاسایی هەرێمی کوردستانەوە بەسەر بار بەسەر شانی خەڵکەوە بەسەر وەزعی خەڵکەوە هاتووە ڕۆژی هەینی بە تەواوی چین و توێژەکانی شاری ڕانیە کۆبوونەوەی کرا لە باغی گشتی بۆ پێکهێنانی دەستەی گیانبەرەیەک بۆ سەرپەرشتکردن و ئیدامەدان بە خۆنیشاندانەکان تەڵعان بار و زروفی خەڵک لە ئەو پەڕی خراپی لە ئەو پەڕی نەهامەتی لە ئەو پەڕی بەدبەختیدایە ئەوەش بەهۆی ئەو دەسەڵاتە چەتە ئاسایی کە چەند ساڵە حکمی ئەم میلەتە دەکا کە چەند ساڵە ئەم وڵاتی بە ئەم قۆناغە گەیاندووە ئەگەر داگیرکەرێک ئەم وڵاتی داگیر کرد باە وەکو ئەوانە ئەم میلەتەی نەدەخستە ژێرباری قەرز و نەدەخستە ناو نەهامەتی و نەدەخستە ناو جێژاوی مینیتی و میحنەتەوە بۆیە ڕۆژی هەینی بە بەشداری زۆرێک لە چین و توێژەکانی شاری ڕانیە کۆبوونەوەیە کراوە لەوێدا دەستەیەک پێکێنرا لە کۆمەڵێک لیژان بۆ سەرپەرشتیکردنی خۆنیشاندانەکان و خۆنیشاندانەکان ئەوە نییە بۆ تەنیانی موچەبێیان بۆ ڕووعە موچەبێیان ئەوە تا لە کاتی خۆیدا موچەبێ داواکاریەکانی ئێمە زۆر لەوە گەورەترە زۆر لەوە پیرۆسترە زۆر لەوە بەرزترە و پاشکەمێکی دیکە بەیاننامەکە دەخوێنرێتەوە و ئامانجی خۆنیشاندانەکانیش ڕوون دەکرێتەوە زۆر سپاس بۆ تۆ مامۆستا بەڵێ دیارە هەرەوکۆ و مامۆسایە ئاماژەی پێکرد خۆپیشاندانەکان و ناڕەزایەتیەکانی ئەم جارە جیاواسرە لەی ساڵانی ڕابرتوو لە بەرەوەی بەزاری خۆی گەیشتۆتە ترۆپە داواکە بەڵێ خالید سپاس بۆ تۆ کا لە ڕانیەوە لەگەڵمانە بووی سپاس بۆ تۆ لە گەشتەکانی